لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستاندا یەکێک لە پرسە گرنگ و سەرەکیەکان پاراستن و بێزکردنی قەوارەی سیاسی هەرێمی کوردستان بوو کە لە بەلاغی کۆتایی کۆنگرەدا جەختی لێکراوەتەوە و باز لەو مەترسیانش کراون کە دەبنەوەی مەترسی بۆ سەرهەرێم. ڕۆژانی 19 مانگ لە شاری هەولێر کۆمەڵی دادگەری کوردستان کۆنگرەیەکی سەرکەوتووی بەس کە زیاد لە 900 ئەندام لە کۆنگرەکە ئامادە بوون. کۆنگرەیەک یعنی بە بۆچوونی من کۆنگرەیەکی نمونەیی بوو کە نزیکەی 900 کەس لە هۆڵێکا بێ بەبێ گرفت بەبێ کێشە سەرجەم بەرنامەکانی کۆنگرە بەڕێوە چوو. کۆمەڵی دادگەری هەر لە سەرەتاوە سەبارەت بە قەوارەی هەرێم لە بەلاغی کۆتایی کۆنگرەکەشدا جەختی لەوە کردوێتەوە کە پێویستە هەمووان هەوڵدەین بۆ پاراستنی هەرێمی کوردستان. هەروەها لە کۆنگرێشا جەخت لەسەر ئەوە کراوەتەوە کۆمەڵیش بە فعلی کاری کردو بۆ ئەوەی قەوارەی هەرێمی کوردستان پارێزراو بێ، بەڵام قەوارەیەک قەوارەی هەمووان بێت نەک قەوارەی دوو حیزب بێت. بەهێزبوونی قەوارەی سیاسی هەرێم لە حکومڕانێتێکی دادگەر و شەفافدا بەرجەستە دەبێت بە پێچەوانەوە بوونی سیستەمێکی حکومڕانی داخرا و گەندەڵ و میراتی زمینی لە ناوبردن و ژێردەستکردنی کورد و هەڵوەشانەوەی قەوارەکەی بە شێوەیەکی ترسناک ئاسان دەکات. ئەمە خاڵێکی سەرەکی بەلاغی کۆتایی کۆنگرەی پێنجەمی کۆمەڵە. ئەندامانی کۆنگرا بە شێوەیەکی گشتی دڵخۆش و گەشببینن. کۆمەڵی دادگەری بە نەفەسێکی پڕ گۆڕانکاری و نوێگەریەوە لە 4 ساڵی داهاتوو بێتە جێگەی ئومێدی خەڵکی هەرێمی کوردستان و پاراستن و پێشخستنی قەوارە سیاسیەکەی. هیوای سەرکەوتن بۆ بەڕێزانە خوازین کە بوونەتە ئەندامی مەکتەبی سەرکردایەتی. وەکو چۆن لە ڕابردوودا کۆمەڵ داکۆکی کارێکی باشی ئەم قەوارەی کوردستانیە بووە، لە داهاتووشدا داکۆکی کارێکی باشی میلەتی کورد بێت وەک ئەبینی کە لەم دوایانەدا ئەم دوو حیزبی دەسەڵاتدارە چۆن بوونەتە مۆتەکەیەک بۆ گیانی خەڵکی کوردستان هیوادارین کۆمەڵ ئەو حیزبە بێت کە لە داهاتوودا ئابێتە جێگەی دڵخۆشی خەڵکی کوردستان و بتوانێت بە هەموو شێوەیەک داکۆکی بکات لە ماف و قوتی ئەم خەڵکە. چێ دژی پێغەمبەران بوون؟ مستەکبیرین، مترەفین، مسریفین. کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەری کوردستان کە لە ڕۆژانی 19 و 20 مانگە بە سەرکەوتووی بەڕێوە چوو لە بەلاغی کۆتایی خۆیدا تیشکی خستوەتە سەر پرسان و کەی و گرنگەکانی پەیوەست بە هەرێمی کوردستان و گیانی ئیسلامی، پاراستنی قەوارەی سیاسی هەرێم و پێشخستنی و دوورخستنەوەی خەڵکی کوردستان لەو مەترسیانەی کە بەهۆی دەسەڵاتی شخص خواردوو گەندەڵەوە لەسەری دروست بووە ئامانجێکی گرنگی و سەرەکی کۆمەڵ دەبێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.